سڵاو بینەران و بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام، خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی پرد پێتان دەگەمەوە. لەم ئەڵقەی بەرنامەکەماندا باس لە مناڵ و کۆڵان دەکەین. پرسیار ئاراستەی میوانەکانم دەکەم و دەپرسم کۆڵان لە ڕووی دەروونناسی و کۆمەڵناسیەوە چییە و چۆن پێناسە دەکرێت؟ پێویستە چۆن لەگەڵ مناڵدا مامەڵە بکەین و بیناسین؟ مناڵ و کۆڵان دوانەیەکی لێکدانەبڕاون. کۆڵان چی بە مناڵ دەبەخشێت و چیشی لێوەردەگرێتەوە؟ وەڵامی ئەم پرسیارانە لە میوانەکانم وەردەگرمەوە. لە بواری پەروەردەی و دەروونناسی و کۆمەڵناسی بابەتێکی گرنگ لە بابەتە گرنگەکان بریتیە لە مناڵ، لەناو مناڵیشا کایەکی گرنگ بریتیە لە کۆڵان یان ئەو شوێنەی کە پێوترێت دەرەوەی خێزان، دەرەوەی ماڵ. دەرەوەی ماڵ هەرموو ئەو شتانەی کە لە دەرەوەی ماڵن جیاوازن، بەشێکیان پەیوەستە بە کۆمەڵە دەزگا و دامەزراوەی پەروەردەی، بەشێکیشیان پەیوەستن بە کۆمەڵێک دەزگا و دامەزراوە کە هیچ پەیوەندێکیان نییە بە شتێکی سیستەماتیکەوە، ئەوانیش بریتین لە کۆڵان. کۆڵان هەر شوێنێکە کە مناڵەکە لە دەرەوەی ماڵی خۆی تێی بچێ و دایک و باوک خۆیان بینێرن، هیچ کەسێک سەرپەرشتی نەکات. ئەمەیە جیاوازەکەی لەگەڵ قوتابخانە، لەگەڵ مزگەوت یا لەگەڵ شوێنێکی ترە، ڕەوزە، هەر شوێنێکی تر مناڵ بۆی ئەچێ. بۆیە لە دەرەوەی ماڵ ئەم شوێنە کە هیچ چاودێریی لەسەر نییە و مناڵەکە ئازادە، حوڕە، هەر شتێک ئەنجامەدا، هەر چۆنێک ڕەفتارەکە، هەر کردەوەیەک ئەنجامەدا، کەسێک نییە بەم شێوەیە وا بکە، بەم شێوەیە وا مەکە، بۆ خۆی بە ئازادانە لێیەوە فێرە بێ. ئەتوانین پێی بڵێن قوتابخانەیەکە، بەڵام قوتابخانەیەکە خۆی شت فێرە بێ لێیەوەی، خۆی شتی لێوە وەرەگرێت. بیزەبت قوتابخانەیەکە مامۆستای تیایە، بەڵام مامۆستاکان هاوتەمەنی خۆنی. زۆر جار لە قۆناغی تەمەنی مناڵی گەورەیە کە ئێمە پێی ئەڵێن تەمەنی نەوجەوانی، گرفتەکە زۆر گەورە ئەبێ لێرە کە ئەو کاتە ئەم مامۆستایانەی کە لەگەڵیان هاوڕێکانی خۆنی کە زۆر جار لە چوار لە شێوازەکانی گەشە و گەشە و حاڵەتی لایەنی دەروونی یەکتر تێناگەن، بۆیە هەر شتێک کە هاوڕێکەی پێڵێ ئەو مناڵە، ئەو هەرزەکارە، ئەو نەوجەوانە وەریەگرێتەوەنە و لە ژیانی خۆیان بەرجەستەیەکە و ئاراستەیەکە. بەڵێ مامۆستای تایە، بەڵام مامۆستاکان بۆ خۆیان قوتابین، بۆ خۆیان ئەو مناڵانن کە بەیەکەوە یاریەکەن و بەیەکەوە شت فێرە بن. هەمومان بینیومانە کاتێکە مناڵەکە لە ماڵەوەیە، دایک باوکە ڕاستەخۆ پێ دەڵێ مناڵەکەی من زۆر باش بوو، بەڵام کە بینیم ئێستا ماوەیەکە چێتە دەرەوە فێری جنێو بووە، فێری قسەی ناشرین بووە، شتی تری پێیە، هەنە پرسیاری سەیرمان لێیەکە. بۆ؟ چونکە مناڵەکانی تر وەکو مامۆستایەک ئەو بابەتانەی کە پێڵێن ئەو وەری ئەگرێت و لە ژیانی خۆیان بەرجەستەیەکە. بەڵێ کۆڵان تاوان بەو جێگەی ئەوترێ کە دەرەوەی ماڵە، با بڵێن ئەو شوێنەیە کە یاسا و سیستەم و با بڵێن شوێنێکە کە شروتە پەروەردەیەکانی تیانە. تەنها ئەم شوێنە بۆ کات بەسەربردن و بۆ خۆشی و یان بۆ هەندێک شت بەکار شتی لەو جۆرە بەکارهێنرێ کە مناڵ ئەچێتە ئەو شوێنە. تەوان کۆڵان کاریگەری هەیە لە هەردوو ڕۆکۆ، لەسەر لایەنی پەروەردەیی، لەسەر لایەنی دەرونی، لەسەر لایەنی کۆمەڵایەتی لەسەر مناڵ. لە هەردوو دیوەکە مەبەستم لە دیوی ئیجابی و دیوە باشەکەی و دیوە خراپەکەیەتی. طبعا کاریگەری دیوە خراپەکەی زۆر زیاترە لە دیوە باشەکەی. کاریگەری دیوە خراپەکەی کۆڵان ئەوەیە بۆ مناڵ، با بڵێن کۆڵان هیچ یاسایەکی تیا نییە، سیستەمێکی تیا نییە، شوێنێکی پەروەردەیی نییە. مناڵ ئەچێتە ئەم شوێنەوە زیاترەوەی بینین ئێمە لە ناو کۆڵانەکان ناگوزەرێ، مناڵ یان لەو شوێنەیە شەڕەکات، لەو شوێنەیە کۆمەڵە یاریەکەن کە ئەم یاریانە توند و تیژی و شتی خراپی پێوە بێ بەیەکەوە، با بڵێین لەیەکەوە زۆر جار فێری زۆر شتی خراپە بن. زۆر جار ڕەنگە ئەمانە بڕوا بۆ شتی خراپتری وەکو عیلاقاتی ناشەرعی جنسی هەم لە بینی دوو مناڵی یەک ڕەگەزا یا لە نێوان دوو مناڵی دوو ڕەگەزی جیاوازە. بۆ لەبەری ئەم شوێنی کە پێوترێ کۆڵان شوێنێک نییە لە ژێر چاودێری گەورەکانە بێ. طبعا مناڵ ئەبێ هەر لە سەرەتای لەدایک بوونیەوە با بڵێین بە لە ژێر چاودێریکردنی کەسە گەورەکانە بێ کە یەکەم کەس دایک و باوکەکات. ئەبێ دایک و باوک پلانی پەروەردەیی، پلانی کۆمەڵایەتی، دەروونی، تەندروستی هەموو ئەمانیان بۆ مناڵ هەبێ بۆ ئەوی بتوانن مناڵێکی تەندروست دروست بکەن لە هەموو ڕووەکانەوە. بەڵام زۆر جار لە لای ئێمە زانین کە دایک و باوک تاقەتی نییە یان ئەو حەوسەڵەی نییە بە دیار مناڵەکەی و خۆی هیلاکات، چ لە ماڵەوە چ داینێ بەرنامەی بۆ دابنێ، مەسەلەن لەو بەرنامانە بەرنامەی خوێندنەوە بێت، بەرنامەی سەیرکردنی هەندێ بەرنامەی. مناڵان بێت چ لە تەلەفیزۆن یا چ لە کۆمپیوتەر و ئەنتەرنێت و وانە کە بۆ ماوەیەکی محەدەد ماوەیەکی کاتی کە کۆمەڵێ بەرنامەی سوودمەند بن ئەم بەرنامانە سوودی لێ بگەیەنێ فێربوونی زمانی ئینگلیزی بێ فێربوونی ڕیازیات و تایبەتی ئێسە کە قوتابخانە نییە دایک و باوکەکان لەبەرەوەی خۆیان مێشکیان ئیسراحەت کا یان ئیسراحەت بن مناڵەکان ئەکەنە دەرەوە بۆ کۆڵانە کە بەشێکی زۆر لە دایک و باوکان ئەم چوونە کۆڵانە وای لێیەت کۆمەڵێ مناڵی زۆر کە دایک و باوکەکانیان هەمان بیر و بۆچوونیان هەیە پێیان وایە مناڵەکان بچنە دەرەوە بۆی تۆزێ مێشکیان ئیسراحەت کەن کۆمەڵێ مناڵی لەم شێوە هەموویان کۆبنەوە لە ئەو کۆڵانەیە کە هیچیان فێر نەکراون مەبادیئەکان کامانەن غەڵەت کامەیە و ڕاست کامەیە هێڵی سوور کامەیە نابێ و هێڵە سوورانە تێپەڕێنێ بۆیە کە ئەچنە ئەو شوێنە هەموو شتێک کراوەیە بۆ ئەوان بۆیە لەم شوێنەیە معەڕەزن بۆ ئەوەی تووشی هەموو شتێکی خراپ بن. ئەمە دیوە سلبیەکەی. دیوە ئیجابیەکەی چییە؟ من باسی دیوە ئیجابیەکەیم کرد، هەرچەند دیوە ئیجابیەکەی کەمە، بەڵام ئەتوانرێت هەر با بڵێن سوودی لێ بینرێت، یعنی لەو دیوە ئیجابی. ئەو دیوە ئیجابیە چییە؟ ئەوەیە کە ڕۆژانە مەسەلەن سەعاتێک نیو سەعات دایکەکە یان باوکەکە مناڵەکە لەگەڵ خۆیا بەرێتە دەرەوە، ئیتر ئەگەر بۆ کۆڵان بێ یار بۆ شوێنێکی تری گشتی بێت، مناڵی ترە بینێت لەوێ بە چاودێری دایکەکە یا باوکەکە تێکەڵاوی بێت لەگەڵ ئەم مناڵانەیە کە ئەمە کاریگەری باشی لەسەر عیلاقاتە کۆمەڵایەتیەکە و دیوە کۆمەڵایەتیەکە ئەبێ بۆ مناڵەکە. دوو، لە لایەنی دەروونیەوە وا لە مناڵەکە ئەکات کە هەست بە مورتاحی بکات و هەست بەوە بکات کۆمەڵێ خەڵک هەیە هاوڕێیەتی، یانی لە ڕووی دەروونیەوە مورتاحی ئەکات. بۆیە ئەکرێت بەم جۆرەی کە بەرنامەیەک بێت لە ژێر چاودێری دایک و باوکەکەیا بتوانن سوود لە کۆڵانەکە ببینن. ئێمە کە ئاماژەین بە کۆڵان لەگەڵ مناڵە کە بوونەوەرێکی کۆمەڵایەتیە مناڵ و چۆنمان بوێ بۆ شێوەی ئەتوانین پەروەردەی بکەین و بیخەینە ناو کۆمەڵگە و تاکێکی تەندروست بین بە کۆمەڵگە. کۆڵانیش کە وتمان دوو پەیوەندین ئاوێتەی یەکن لەگەڵ مناڵە، کۆڵانیش ژینگەیەکی کۆمەڵایەتییە، بەڵام بە مەرجێک بزانین ئەو ژینگەیە کێی تیا ئەژی و چۆن ژیانی تیا ئەگوزەری و بە چ ئاقارێکە با بڵێن ئەو چالاکیانە ئەو چوونە دەرەوانەی ئەو گردبوونەوەی مناڵ کاتێک لە هەموو تەمەنەکانە کۆئەبنەوانێ بە چ مەبەستێک گرد ئەبنەوانێ و یاخود چ وەک ئێستا بینین ئەم تەکنۆلۆژیا هێرشی هێناوە بۆ کۆمەڵگاکەمان هەمووی بەرفراوانەنە هەموو ماڵێک و هەموو فیئە عمرێکی گرتوێتەوە با بزانین چی ئەگوزەرێ لە نێوان مناڵانە ئەو کات ئەتوانین بڵێن ئەو کۆڵان کە وەک ڕمێک وایە دوو جەمسەرێ جەمسەرێکی باشە جەمسەرێکیشی خراپە واتە سوودی ئەرێنی هەیە سوودی نەرێنی هەیە. نەرێنیشە و ئەرێنیشە. ئێمە ئەگەر مناڵ بمانەوێ ببێ بە بوونەوەرێکی کۆمەڵایەتی بێ شک ئەبێ تێکەڵ بێت، ڕێ بدەین بەوەی کە لەگەڵ هاوتەمەنەکانی خۆیا بە مەرجێک هاوتەمەنی خۆی بێ تێکەڵاوی هەبێ بۆی پەیوەندیە کۆمەڵایەتیەکانی پتەو بێ چونکە هەموو کائینێک هەموو بوونەوەرێک کە لە مناڵیەوە کە لەدایک ئەبێ یەتە ناو ئەم ژینگەیەوە کە کۆمەڵگای پێ ئەوترێت پێویستی بەوە هەیە کە توانا کۆمەڵایەتیەکانی زۆر بەتین بێت. کاتێک مناڵ توانا کۆمەڵایەتیەکانی پتەو ئەبێت، جگە لە خێزان لە ناو مناڵیشا لە ناو گروپی مناڵیشا تێکەڵ بێت و چونکە دائیمەن ئێمە ئەبێ شعارێکمان لێ بن مناڵ بۆ مناڵ یعنی مناڵ لە مناڵ و مناڵ زیاتر لە مناڵەوە شت وەرەگری و شت فێرە بێ. بەڵام کە ئەڵێن کۆمەڵ کۆڵان ئەو ئەو ژینگەیە ئەبێ بزانین کەی مناڵەکە ئەخەیتە ناو کۆڵانەوە لەگەڵ کێیە و چی ئەگوزەرێ لە بینی مناڵەکانە و بە چیەوە مەشغوڵن و ئیلا مناڵ نابێ ئێمە جاری وایە ئەتوانین بڵێن کۆڵان باشترین باشترین قوتابخانەیە بۆ مناڵ بۆچی؟ فێری یاریکردن ئەبێ، یاریکردن کە خۆی لە خۆیا پێویستیەکی هەرە سەرەکیە بۆ مناڵ، فێری توانا کۆمەڵایەتیەکان ئەبێ کە لە دەرئەنجامی ئەو تێکەڵبوونەی لەگەڵ مناڵە فێر ئەبێ. فێری چالاکیە وەرزشیەکان ئەبێت کە ڕاکردنە کە بۆ نمونە چالاکیە کە هەرچ شتێکە ئێمە جاران زیاتر مناڵ پشت بەستوو بوو بە کۆڵان لە کۆڵانەوە شت فێر ئەبوو و مناڵی زۆر باشش بەرهەم هێنرا بۆ ناو کۆمەڵگە. جاران کۆمەڵگە ناو کۆڵان یانی با بڵێین کۆمەڵگا باس بکەین پێکهاتەکەی خەڵکێک بوو ڕێک ئەو خەڵکانە بوون کە ناسراو بوون هەموو پشتێکیان بە یەک بەستبوو خۆ لە دینی ئیسلامیشا لە شەریعەتەکانا ڵێ الجار الجار وایە یعنی دراوسێکە و دراوسێکە و یعنی ناو کۆڵانەکەشە ئەبێ زۆر ئاگای لێک بێ ئەو کات ئەو زانی کێ دراوسێتە بەڵام ئێستا پێکهاتەی ناو کۆمەڵگای ناو شارەکان ناو هەموو شارۆچکەکانیش هەمووی گۆڕاوە هەموو چین و توێژ و هەموو. ناسنامە و هەموو کەمایەتی بڵێ هەرچێ گەڵی لە هەموو شوێنێکی ترەوە تێکەڵ بوون لەبەرەوە وەکو جاران ئاسان نییە کۆنتترۆلکردنی مناڵ بڵین با بچێتە کۆڵان. ئێستا ئەبێ زۆر بە چاودێری و چاوی دایک و باوکەکان وەکو کامێرایەکی لاقرد بێ بزانێت چی ئەکا لە کۆڵان و کە چوو کۆڵان مەجالی با بەڵام ئاگای لێبێ بۆ ماوەیەک خۆی سەرپەرشتی بکا بۆ نمونە بۆ کاتژمێرێک ئەڵێ بچۆ دەرەوە بەس دەبێ بزانێ کێن هاوڕێکانی. ئێستا وەکو جاران نیە جاران ئەگەر ئێمە باسی بکەین پێ کە پێویستەکە باسی کەین جاران لە کۆڵان مناڵ هەلوچێنی ئەکرد هەڵماتێنی ئەکرد تۆپ تۆپێنی ئەکرد ڕاکردنی ئەکرد دەست بە دیواری کرد ئەمانە هەموو چالاکی بوون جوڵە بوون ئەو جوڵەیە باشتر بووک لەوەی ئێستا لەگەڵ ئامێرێکی بێڕۆحا دانیشتووە کە هەموو توانای فکری و زهنی و زیرەکیەکەی لێ ئەسەنێتەوانێ پشت بەستووە بە دوگمەیەک لەگەڵ شاشەیەکە هیچ عیلاقەیەکی ڕۆحی نامێنێ لە مناڵەکە بەڵام جاران عیلاقەیەکی ڕۆحی و ڕووبەڕوو هەبوو لەگەڵ مناڵی ترە یعنی نە ئەمەیان باشە ئێستا نە کۆڵانەکەی ئێستاش باشە جاران پەیوەندی کۆمەڵایەتی دروستە بوو جاران لەیەکەوە شت فێرە بوون جاران سەعیان لەگەڵ یەکە ئەکرد لە کۆڵان جاران هەموو چالاکێکی وەکو وەرزش وابوو بەڵام ئێستا ئەبێ زۆر زۆر چاومان بە وریایانەوە تەعامول بکەین بزانین کەی مناڵ ئەیەنینە کۆڵان بەڵام لە هەموو کاتەکانە پێویستی پێیەتی بەڵام وەک باسمان کرد ئاماژەمان پێ نابێ ئێمە زۆر چاوخافڵ بین بۆی نەکا تووشی لادانێکی ڕەوشتی و لادانە خولوقی و کۆمەڵایەتیەکان بێت. خۆ ئەگەر ئێمە باسی کۆڵان ئەکەین، کۆڵان ئێمە مەبەستمان هەموو ئەو ژینگە دەرەوەیە کە لە دەرەوەی خێزانە. مەبەستمان تەنها کۆڵان ئەو بوعدە جوغرافییە دیاریکراوە نییە کە لە بەینی نێوان ماڵێک یان چەند ماڵێکا دروست دەبێ. مەبەستمان لە کۆڵان ئەو ژینگەی دەرەوەیە کە مناڵ تیایا تێکەڵاوە بێ. ئایا ئەو ژینگەیە مەبەستمان لە کوێیە ئەو ژینگەیە و ئەو ژینگەیە کوێ ئەگرێتەوە؟ هەموو ئەوەی کە لە دەرەوەی خێزانەکانن، هەموو ئەو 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 شتانەی کە ئەکەوێتە دەرەوەی ژینگە خێزانەکان پێی وترێ کۆڵان. ئەکرێ چوونە دەرەوەی مناڵێک بۆ پارکێک هەر کۆڵان بێ ئەبێ، ئەکرێ چوونە دەرەوەی مناڵێک بۆ بۆ بەر دەرگاکەی هەر بە کۆڵان حسابی بۆ بکەین، ئەکرێ چوونە دەرەوەی مناڵێک بۆ شوێنێکی گەشتیاری کە لەگەڵ کۆمەڵێ مناڵی ترێ بڵێ هاوڕێیاتی هەر بە کۆڵان حسابی بۆ بکەین. بۆیە ئەکرێ کۆڵان وەکوو پێناسەیەکی گشتگیر یانی پێناسەیەکی گشتی بۆ بکەین لەو پێناسە تەقلیدیەی کە جاران هەبووە تەنها ئەیبەستێتەوە بە بوعدێکی جوغرافی دیاریکراوی بچووکەوە، نەخێر بەو شێوەیە ئێستا پێناسەی بۆ ناکرێت. خۆی کە ئێمە باسی فەزا ئەکەین ئێستا باسی فەزای کۆمەڵایەتی ئەکەین، ئەو فەزا کۆمەڵایەتیانە لە ئێستایا بەداخەوە وەکوو پێت ئەڵێم گۆڕانکاری بەسەرا هاتووە، وەکوو پێنج ساڵ دە ساڵ وەک ئێستا نییە، وەکوو پانزە ساڵ پێش ئێستا نییە، ئێستا فەزای کۆمەڵایەتیەکان تەقسیم بووە. لە بەینی نێوان پەیوەندیە ڕاستەوخۆکان و پەیوەندیە ناڕاستەوخۆکان. پەیوەندیە ڕاستەوخۆکان هەموو ئەو شتانەیە کە من پێم وتی، ئەوانە ئەگرێتەوە بە کۆڵانەوە. ئەو پەیوەندیە ناڕاستەوخۆکانیشمان هەیە کە ئەمە فەزایەکی تری کۆمەڵایەتیە، تەئسیر ئەکاتە سەر مناڵ، تەئسیر ئەکاتە سەر هەرزەکار، تەنانەت تەئسیر ئەکاتە سەر بیرکردنەوەی خێزانەکانیشمان. ئەم فەزا کۆمەڵایەتیە کراوەیە، ئەکرێ ڕاگەیاندنەکان بەشێک بن لەمانە، ئەکرێ ئەنتەرنێتەکان ئەنتەرنێت بەشێک بێ لەوانە، ئەکرێ میدیای بڵێی social media بەشێک بێ لەمانە. ئەمە پێی وترێ ئەو فەزا کراوەیە. بۆیە ئەم پەیوەندیە ناڕاستەوخۆیەش جارێکی تر کاریگەری لەسەر ئەمان دروست دەکات. بەڵام ئەگەر وەکو بوعدێکی جوگرافی لێی بڕوانین، کۆڵان تەنها ئەو مەجالە فەزا کۆمەڵایەتیە local ەکە دەگرێتەوە. بەڵام فەزا کۆمەڵایەتیە ناڕاستەوخۆکە یاخود کراوەکە وەکو تەعریف ناتوانین تەعریفی کۆڵانی بۆ بکەین. مناڵ لە هەر یەکێک لە ئاستەکانی تەمەنیا، جا مناڵ چەند ئاستێک و قۆناغێکی گەشەی هەیە، مناڵ لە سکی دایکیا کە بە کۆرپەلەیی لە سکی دایکیایەتی و تاوەکو ئەگاتە ئەو ئاستەی کە پێ وترێ گەنج و لە گەنجەتی تێپەڕەبێ، لە هەموو ئەم ئاستانەیا پێویستە کە دایک و باوک ئاڕاستەی مناڵەکە بکەن، بەڵام هەر یەکەیان بە قۆناغی جیاواز، تەنانەت لە سکی دایکیا بێ دایکەکە ئاگادار بێ، لە لایەنی دەروونی خۆی ئاگادار بێ، لە لایەنی جەستەیی و تەندروستی خۆی ئاگادار بێ، بزانێ چۆن مامەڵە ئەکا. زۆر جار ئەوەی کە ئێمە گوێبیستی بین و باسی ئەکەین ئەوەیە کە مناڵ لە سکی دایکیا هیچ پەیوەندیەکی بە دایکیەوە نیە، نەخێر بە پێچەوانەوە هەر هەستێک، هەر. ناڕەحەتیەک کە دایکەکەی چێژێ مناڵەکەش لەناو سکی دایکیا هەمان ناڕەحەتیە چێژێ دایکەکە دڵخۆشە مناڵەکەش دڵخۆشە بۆ تەئسیر ئەکا لەسەر گەشەی مناڵەکە لەناو سکی دایکیا تەنانەت مناڵەکە گوێی لە سەوتی دایکێتی وەتوێنێ گوێی بیبیستی بێت ئەمە توێژینەوەکان ئەمانەیان سەلماندوە چ جای ئەوەی کە مناڵەکە وردەوردە لە دایکە بێ ئێمە هەر کۆمەڵگەی کوردی فێرە ئەڵێ مناڵەکە تا 40 ڕۆژ گوێی ناکرێتەوە چاوی ناکرێتەوە بەڵێ ئەو هەستانەی دروست بوون بەڵام هێندەش بێهێز و لاواز نییە کە نەکرابێتەوە لەبەرئەوە هەموو قۆناغەکانی مناڵی گرنگن. هەموو یەکێک لە قۆناغەکان تایبەتمەندی خۆیانیان هەیە، پێویستەکە بەو شێوازەی کە لە قۆناغەکانی خۆیانە مامەڵەیان لەگەڵا بکەین. مناڵێک کە لە خوار تەمەنی یەک ساڵەوەیە و شیرەخۆرە، کۆی پێوترێ مناڵی شیرەخۆرە، کۆرپەیەکی شیرەخۆرە، مامەڵەی زۆر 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 جیاوازە لە مناڵێکی تر کە ئەگاتە تەمەنی 6 ساڵی. ئەمانە پەیوەندی هەیە بە گەشەی لایەنی ژیری مناڵەکە، بە گەشەی لایەنی کۆمەڵایەتی مناڵەکە، بە گەشەی لایەنی ڕەوشتی و ڕەفتاری و شێوازی مامەڵەکردن لەگەڵ چواردەوری کەیە، کە ئەمە هەر یەکە و لەم لەمانە لە مناڵێکی تەمەنێکەوە بۆ تەمەنێکی تر ئەگۆڕێ. لەبەرئەوە گرنگترین شت لە لای دایک و باوک ئەوەیە کە بزانن چۆن مامەڵە لەگەڵ قۆناغەکە ئەکەن، چونکە مناڵ ئێمە ناومان ناوە مناڵ لە خوار تەمەنی سێنزە و چواردەوە، بەڵام ئەمانە هەر هەموویان ناو و ناونیشانی خۆیانیان هەیە. لە سکی دایکیا کۆرپەیە، دواتر ساوایە، دواتر ئەبێتە مناڵێکی پێش قوتابخانە، دوای ئەبێتە مناڵێکی قوتابخانە، دوای مناڵی پێش هەرزەکاری، دوای هەرزەکاری. ئەمان هەمووی قۆناغن، یەکی لەوی تریان جیاوازە. وەکو چۆن گەنجی لە کامڵی جیاوازە، مناڵێکی شیرەخۆرە یا مناڵێکی پێنج ساڵان زۆر زۆر جیاوازترە مناڵێکی 12 ساڵان، تەنانەت لە هەست و لە تێگەیشتنەکان و لە بیرکردنەوەکانیان. ئەمە هەموو پەیوەندی هەیە بە توانا و گەشەی عەقڵی و جەستەییانەوە. لەبەرئەوە مناڵ هەموو ئەوانە ئەگرێتەوە کە لە خوار تەمەنی 14 ساڵەوەن یان لە خوار تەمەنی باڵغ بوونەوەن، چونکە پێناسەی ئێمە بۆ مناڵ، ئەو مناڵ هەر کەسێکە کە تەمەنی لە خوار تەمەنی بلوغەوە بێ، باڵغ بوون لە لە نێر و لە مێیا وازحە کە چی و چی ئەگرێتەوە. پەیوەندی هەر شتێک کەوتە سەرو ئەوە پێی وترێ مێرد منداڵ، یان ئێمە وشەی زۆرمان هەیە نەوجەوان، هەرزەکار، هەر کامی بۆ بەکارێنی، بەڵام لە دوای ئەوە پێی وترێ نەوجەوان و هەرزەکار. ئەم دوانە ڕاستە زۆر ئاراستە زۆر شتیان لە یەکەوە نزیکە. هەرە نزیکی قۆناغی مناڵی و هەرزەکاری بریتیە لە بابەتی ئەوەی کە ئەمان پشت پێبەستوون بەوانی تر، واتە مناڵ ناتوانێت بۆ خۆی پشت بە خۆی ببەستێ، بەڵکو ئەوێ بۆ پێداویستیەکانی دابینکردنی پێداویستیەکانی پشت بەوانی تر ببەستێ. قۆناغی هەرزەکاریش تەبیعەتەکەی بەو شێوەیە، بەڵام هەست و پێگەیشتنی دەروونی مناڵە هەرزەکارەکە بەو شێوە نییە. ئەوەڵێ نەخێر ئەبێ من پشت بە خۆم ببەستم ئەوان وازم لێ بێنن. بۆیە بینی لە قۆناغی هەرزەکاری زۆرترین گرفت و کێشە دروست ئەبێ. دایک و باوکان زۆر جار کێشە و گرفتیان لە قۆناغی هەرزەکاری مناڵەکە هەیە. ئەمە هەموو ئەتوانین بڵێن ئەمە هەمووی مناڵێ، بەڵام مناڵی زۆر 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 ئاڵۆزە و بەڕاستی تێگەیشتن لە مناڵ بابەتێکی گرنگە. پێویستە کە هەموو دایک و باوک و پەروەردگارێک ئەم بابەتە بزانن، بە باشی لێی تێبگەن، بە تایبەت لە لایەنی گەشەی. ئێمە هەموو جەستەی ئەیبینن مناڵەکە چۆن گەورە ئەبێ، قاچی چەنە پێ ئەگرێ، چ کاتێک ئەڕوا، چ کاتێک ڕاکا، چ کاتێک قسە بە تەواوی ئەکا. بەس ئێمە پێویستمان بۆیە جگە لەوەی کە لە گەشەی جەستەیی تێگەین، زۆر جار ئێمە ڕەخنە لە مناڵەکە ئەگیرێ بۆ مناڵەکەت کێشی بچووکە، بۆ زەعیفە، بۆ وایە نان ناخوا. ئەمە کێشە نییە، ئەمە تومان ئەیبینین بە چاوی خۆمان. ئەبێ ئێمە لە دەروونی مناڵەکە تێبگەین، بزانین ئەم دەروونی مناڵە چۆن گەشەی کردووە، چۆن پەرەی سەندووە. زۆر جار مناڵ، ئەمە قسەیەکی دەروونزانییە و بە توێژینەوە سەلمێنراوە کە گەشەی شەخسیەت واتە کەسیەتی، personality، مناڵ تاوەکو تەمەنی هەشت ساڵ بۆ نۆ ساڵ، ناگاتە نۆ ساڵ کامڵە بێ. واتە من و تۆ ئێستا کە لێرە دانیشتوین هەموومان مناڵێک لە مناڵی لە هەشت ساڵیمانە ئەم شەخسیەت و کەسێتەمان بۆ دروست بووە، بەڵام ئەتوانین بیگۆڕین. بەڵێ تا 18 ساڵ و 20 ساڵیش کراوەیە، لە سات 10 20 ئەتوانی گۆڕانکاری تیاکەی، بەڵام زۆر قورسە تۆ بتوانی مرۆڤێکت دروست کرد لە 8 ساڵ دواتر بتوانی بیگۆڕی. لەبەرئەوە زۆر زۆر گرنگە بتوانین ئێمە ئاگامان لە خوار تەمەنی هەشت ساڵەوە بێ، لە خوار هەشت ساڵەوە گرنگە. ئێمەش ئێمەی کۆمەڵگەی کوردیش بە عام بە گشتی هەم بە سیستەمی خێزانی هەم بە سیستەمی کۆمەڵایەتیەوە هەمیش بە حکومڕانیەکەمانەوە فەرامۆشکردنی قۆناغی فەرامۆشمان کردو قۆناغی پێش هەشتە لە دوای هەشتەوە دەست پێکەین. ئەویش بریتیە لەوەی کە مناڵەکە لە حەوت ساڵی خێنە بەر خوێندن. بابەتی یاریکردنی مناڵ بابەتێکی زۆر زۆر گرنگە لە بواری تەن لە بواری تەنانەت نەک پەروەردەکردنە، لە بواری گەشەکردنی مناڵەکەیە. یعنی یەکێک لە هەرە بابەتە گرنگەکانی بۆ گەشەی مناڵ بریتیە لە یاریکردن. بە تایبەت مەبەستم لە گەشە، گەشەی کۆمەڵایەتی لەگەڵ گەشەی دەروون، گەشەی ژیریە. هەردوو ئەم دوانە زۆر زۆر پەیوەندیان هەیە بە یاریکردنەوە. بۆیە من لەسەر بابەتی کۆڵان باسەکەن. بابەتی کۆڵان زۆر زۆر گرنگە، مناڵ بنێرێتە کۆڵان. پێویستە کە مناڵ کۆڵان ببینێ، دەرەوەی ماڵ خێزان ببینێ، چونکە مناڵ نابێ پەروەردەکەین بۆ ناو باوەشی خۆمان بۆ خێزان. ئەو مناڵە گەورە ئەبێ، گەورە ئەبێ دەچێتە ناو کۆمەڵگاوە. لەبەرئەوە بێ بزانێ کۆمەڵگا چیە. بۆیە دایک و باوکە ڕاستەوخۆ لە ترسین فێری شتی خراپ بێ. مناڵەکە ئەگەر نارتە دەرەوە، چاودێریت کرد، ئاگات لێی بوو و لێپرسینەوەت لەسەر کرد، زانیت لەگەڵ کێ هاوڕێیەتی ئەکا، لەگەڵ کێ ئەگەڕێ، چ یاریەک ئەکا، چۆن ئەکات، لە کوێ یاری ئەکا، ئەو کاتە هیچ ئیشکالێتێک لەمەیا نابێ. یاری لەگەڵ وەک وتم جگە لە ئەو دوو بابەتە گەشەیە، گەشەی ژیری و لە گەشەی کۆمەڵایەتی مناڵەکە زۆر زۆر بەهێزەکە، پەیوەندیەکی توند و تۆڵ کە ئەوەی پێ وترێ مەسەلەن attachment ی نێوان دایک و باوکەکەیان، مناڵ و باوکەکەیان، مناڵ و دایکەکە دروستە بێ، هۆگربوونەکە، هۆگریەکی زۆر زۆر باش لە بەینی دایک و لە بەینی باوک یا دایک لەگەڵ مناڵەکەیا دروستەکە، کەوا ئەکا مناڵە لەگەڵ باوک و دایکی هەر شتێکی ویست وەکو چۆن. یاری لەگەڵا کە هەر پێداویستێکی هەبوو پێداویستەکانیش وەکو یاریەکە بە دایکی بڵێ و هیچ شتێک لە دایک و باوکی نەشارێتەوە، چونکە گرفتی گەورەی مناڵ ئەوەیە ئەوەی کە هەیەتی لە دایک و باوکی ئەشارێتەوە، کاتێ لە دایک و باوکی شاردەوە لای کەسێکی تر باسی ئەکا کە ئەو کەسە بە دڵنیاییەوە لەوانەیە هاوتەمەنی خۆی بێ یا کەسێک تر بێ لە خۆی بچووکتر بێ ڕێنمایی کا برۆ بەڵێ ئەوە یاریکردن یەکێکە لە هۆکارە سەرەکییەکانی پەروەردەکردن و گوتم و هاوکارێکی زۆر زۆر باشە بۆ گەشەی عەقڵی و بۆ گەشەی کۆمەڵایەتی و تەنانەت گەشەی دەروونی لەبەرئەوە یاریکردن بە هەر جۆرێکی بێ، ئایا یاریکردنەکە دایک و باوکە وەکو جەستە بە یەکەوە یارییەکەن لەگەڵ منداڵەکە، یا یاریکردنە بە کۆمەڵێک ئەدەواتی تر کە یاری لەگەڵا ئەکەن. تەنانەت یەکێک لە گرفتە گەورەکانی ئەمڕۆ ئەوەیە کە مناڵ لە جیاتی ئەوەی دایک و باوکە یاری لەگەڵا بکا چی پێ ئەڵێ؟ ئەڵێ بچۆوە تەلەفیزۆنەکە، بە دیار تەلەفیزۆنەکەوە دایانیشێنێ. یەنی زۆر من ئەوان ئەو مناڵانە کە ئێمە ئەیانبینین کێشەی قسەکردنیان هەیە. ئەگەر نەڵێم هەموویان، 90% یان زیاتریان یەکسەر ڕاستەوخۆ بان وەڵا بە دەر قەناتە مناڵانەکە دایئەنێین بەیانی تا ئێوارە بۆی هەڵەکەین یان دایک و باوکە بووە ئەڵێ ئێمە پارشێوان نەخەوتوینەتەوە لە ڕەمەزانە هیچ پارشێوێ نەخەوتوینەوە تا درەنگ مناڵەکەمان خەوتووە کاتێک کە هەستاوە کە سومانتە ژوورەکە سومانتە سەر کەناڵەکە خۆمان خەوتوین تا نیوەڕۆ جا تۆ مناڵە چی لێ دروستە بێ مناڵ وەکو ڕۆبۆتی لێ دێ بەس تەنها شتە بینێ هیچ شتێکی تر قسە ناکا بۆیە زۆر جار تووشی قسە دواکەوتنە بێ و جاری واش هەیە ئەم ئیهمالکردن و یاری لەگەڵ نەکردنە زۆر خەلەلی مناڵ دوا ئەخا بۆ نمونە مناڵمان هەیە جاری وایە شەلە دەماخێکی سووکی هەیە قازگرتن و پێگرتنی دوا ئەکەوێ لەبەر دایک باوکە ئیهمالی ئەکەن لە بابەتی ئەوەی کە زۆر مامەڵە و یاری لەگەڵا بکەن نازانێ قاچی شل بووە بە مناڵی یا قاچی ڕەق بووە بۆیە ئەڵێ درەنگ پێی گرتووە زۆر جار هەست بە هەنێک کەموکوڕی مناڵەکە ناکا بگرە یاریکردن زۆر سوودی هەیە و گوتم جگە لەم سوودەکانی تر سوودی جەستەییشی ئەوەی کە مناڵەکە ئەیدۆزیتەوە ئەگەر گرفتێکی جەستەیی هەبێ بە ئاسانتر بۆت کەشف ئەبێ کاتێک کە تۆ یاری لەگەڵ مناڵی خۆتا ئەکەی. ناسینی مناڵ تەبعەن ئەبێ دایک و باوک پێش هەموو شتێک یەکەم شوێن دایک و باوکە کە مناڵ پەروەردەکە تەبعەن ئەبێ دایک و باوک وریا بن لەوەی کە خواست و ویستەکانی مناڵ چییە، ئارەزووەکانی مناڵ چییە، تواناکانی مناڵ چییە، با بڵێین ئیمکانیەتەکانی مناڵ چییە، ئەو مناڵەیان لە چ بوارێکا بەهرەی هەیە، ئەم مناڵە خەوی چۆنە، تووڕەبوونی چۆنە، مەسەلەن عیلاقاتی چۆنە، خۆشەویستی چۆنە بۆ دەوروبەرەکەی، هەر یەکێ با بڵێین گەشە گەشەکردنەکانی چۆنە. کەواتە ئەبێ دایک و باوک گرنگی بە کۆمەڵێک لایەن بن. لایەنی یەکەم کە لایەنی گەشەکردنی با بڵێین جسمی مناڵەکەیە یان تەندروستی مناڵەکەیە یعنی ئیختساسیان هاو ئیختس ئەو ئیختساسە بێ بۆ ئینەکە کۆمەڵێک شتی سادەیە کە دایک و هەموو دایک و باوکێک ئەم شتانە ئەزانێ بۆ نمونە لە دیوە تەندروستیەکەیە پێویستەکە دایک و باوکەکە با بڵێین گرنگی بە خواردنی مناڵەکە بن مەسەلەن بە کەمیەی ئەو خواردنەی کە ئەیخوات مەسەلەن چەند ئەخوات و نەوعیەتی ئەو خواردنەی کە ئەیخوات چی ئەخوا مەسەلەن بۆ نمونە پێویستی بۆیە ڕۆژانە با بڵێین برنج بخوات، بۆ نموونە گۆشت بخوات، میوە بخوات، مۆز بخوات، سەوزە بخوات، شەربەت بخوات، بڵێین هەر یەکێک لەمانە بخوات، دایک و باوکەکە ئەبێت چاودێری ئەمە بکەن بزانن چی ئەخوات و چەنیش ئەخوا. ئەمە بۆ گەشەکردنی لایەنی جەستەیەکەی مناڵەکەیە. دیوی دووەمیان کە لایەنی کۆمەڵایەتی مناڵەکەیە کە بریتییە لە پەیوەندییەکانی مناڵەکە چ لەگەڵ دایک و باوک و لەگەڵ برا و خوشکەکانی تری لەناو خێزانەکەیە، چ لەگەڵ کەسوکارەکانیانە، چ لەگەڵ هاوڕێکانی مناڵەکەیە. یانی ئەم پەیوەندیانەی ئەم مناڵە چۆنە؟ ئایا پەیوەندیەکی متەوەتیرە خراپە یا پەیوەندیەکی ئاساییە؟ و ئەگەر پەیوەندیەکی متەوەتیرە ئەمان چۆن ئەتوان ئەم پەیوەندیە متەوەتیرە یان خراپەی بۆ باش بکەن و ئەگەر پەیوەندیەکی باشە چۆن ئەتوانن تەتویر بەم پەیوەندیە باشەی بن با بڵێن ئەو خەتواتانەی فێر بکەن کە پەیوەندی باش بێ لەگەڵ دەوروبەرەکەیا بۆ نمونە لەگەڵ هاوڕێکانی بەخشندە بێ لەگەڵ دایک و باوکی باش بێ ڕێزی دایک و باوکی بگرێت تەبعەن مناڵەکانی لە خۆی بچووکتری خۆش بوێ مناڵە لە گەورەکانی لەوانی لە خۆی گەورەترن ڕێزیان بگرێ کە ئەمانە کۆمەڵێ شتی سادەن هەموو دایک و باوکێکەی زانێ مەسەلەن لایەنی دەروونی گەشەکردنی لایەنی دەروونیەکەی مناڵ با بڵێین بریتە لە هەموو ئەو مشکلە دەروونی و فەردیانی کە مناڵەکەیەتی بۆ ئایا مناڵەکە قەلەقە ئایا مناڵەکە مناڵێکی وەسواسە؟ ئایا مناڵەکە مناڵێکی کەئیب و گۆشەگیرە یان مناڵێکی ئاساییە؟ بۆچی ئەم مناڵە مناڵێکی قەلەقە؟ بۆ مناڵێکی گۆشەگیرە؟ بۆ مناڵێکی ترسنۆکە؟ بۆ مناڵێکی شەرمنە؟ بۆ مناڵێکی هەر یەکێک لەمانەیە و ئەبێ ئەمان بزانن چۆن وای لێ بکەن وا نەبێت یعنی تووشی ئەم حاڵەتانە نەبێت یان ئەگەر تووش بوو بۆ تووش بووە بەدوای ئەوە بگەڕێن چۆن معالەجی ئەمانی بۆ بکەن. یەکێکی تر لەوانە گەشەکردنی مۆراڵیە لە لای مناڵ گەشەکردنی مۆراڵی بەپێی ئەو بیردۆزانە بە تایبەتی بیردۆزی PIJ کە با بڵێن چۆنەڵی گەشە سەندووترین بیردۆزە لە بەجالی گەشەکردنی مۆراڵیا باسی ئەوە ئەکات کە تا تەمەنی پێ ساڵی کۆمەڵێک شتی سادە هەیە کە ئەبێ مناڵەکە فێری بێ لە تەمەنی پێ ساڵی بۆ 10 ساڵی کۆمەڵێک. مۆڕاڵی تر هەیە کە فێری بێ لە سەروو تەمەنی دە ساڵیەوە کە ئەبێ کۆمەڵێ مۆڕاڵی گشتی هەیە تر ئەم مناڵە فێری بێ. یەعنی ئەمە شتێکی زۆر سادەیە کە دایک و باوکەکە لەگەڵ مناڵەکەیا بزانن ئایا ئەم مناڵە ئیحترامی خەڵکی دەوروبەرەکەی ئەگرێت، ئایا ئیحترامی دراوسێکانی ئەگرێ، ئایا ئیحترامی خەڵکەکانی ئەگرێ، ئایا ئەم مناڵە جنێو و قسەی ناشرین ئەیا بە خەڵکی دەوروبەرەکەی، ئایا ئەم مناڵە با بڵێن تەعامولێکی ئاسایی هەیە لەگەڵ دەوروبەرەکەیا، کەواتە ئەمان ئەزانن ئایا ئەم گەشەکردنی مۆراڵیە گەشەکردنێکی سادەیە یان گەشەکردنێکی ناتەبیعیە و ئەتوان ئەبێ هەر یەکێک لەمانە دایک و باوک گرنگی پێ بەن و لە ئەنجامی گرنگیدان بەمانەیە ئەتوانن وا بکەن مناڵێکی تەندروست و مناڵێکی سەوی دروست بکەن لەناو کۆمەڵگایە. مناڵ بە پێی قۆناغەکانی تەمەنی مامەڵەکان ئەگۆڕێ. یەکەم جار کە مناڵ لە قۆناغی سفرەوە بۆ بۆ پێنج ساڵ ئەبێ وەکو عەبدی وابیت هەرچیکی وت بۆی بکەیت. لە دوای پێنجەوانێ لە با بڵێن لە سەروو حەوتەوە لەسەر خۆی پێنج ساڵی یەکەم ئەوە دروستبوونی کەسێتی مناڵە ئەبێ زۆر بە وریایانەوە مامەڵەی ژیرانە لەگەڵ مناڵا بکرێت چونکە ئەوە ئیتر ئەبێ بە بنەمایەک بۆ دواڕۆژی. چی وەرگرت لەو پێنج ساڵە بنەمایە بۆ دواڕۆژی هی خێزانەکەی هەرچەنە ئێستا یانی بەداخەوە ئەو ڕێنمای و پەردەیە پەروەردە ڕاستەوخۆیە نەماوە لە خێزان و مناڵ وەریگرێ چونکە وەک باسم کرد پابەند بووە بەو ئامێرە بێ ڕۆحانەوانێ کە زۆر زۆر تووشی زەرەری کردووە لە یاریە ڤیدیۆیەکان و یاریە ڤیدیۆیەکان ئەو کە یاری پێ ئەکات مناڵ تووشی چی ئەکات؟ تووشی ئەوەیە کات سەیرەکەی زۆربەی یاریە ڤیدیۆیەکان کە مناڵ یاری پێ ئەکات سەیرەکەی با بڵێن نمایشێکی تیا هەیە چی ئەکات بۆ نمونە سیارەی تایە ئەم ئەم کەسێک کە لەویا بەتەڵی نا ئەو ڤیدیۆیە هەرچی سایەقی سیارەی فڕێ ئەیاتە دەرەوانی خۆی سیارەکانە بات و لێ ئەخوڕێت و ئێستا بەداخەوە بە کوردیش بە ناوی عەزیز وەیسی و چێوانێ زۆر تەرجەمەی غەڵەتی من خۆم بینیومە کە یەعنی قسەی زۆر غەڵەت کە ئەوە نەشیاوە بەدەم ئەویشەوانێ کە سایەقەکان دائەبەزێنێت و ئەچێ لێرە زەرەرەکەی چیە بۆ مناڵ مناڵ زۆر زۆر یەعنی تەحەدا ئەکا زۆر زۆر هیلاک ئەبێ زۆر قوەست قاقە سەرفەکە بۆی بیباتەوانێ ئەو ئەو شەخسیەتی لێیە کە بردیشەوە چەنێ لێیا مخالەفاتی یاسایی هەبوو لە ئەخیرا یاسایەک نیە محاسەبەی ئەو کەسە بکا ئەمانە مناڵ وا فێرەکا کە یاسا پابەند نەبێ بە یاساوە ئەسڵەن بوونی یاسا نابینێ ئیتر لە شوێنەکان چونکە لەو ڤیدیۆ ئەوە بینێ هیچ یاسایەک نیە عقوبەی ئەو کەسە با کە ئەمە مسایەقانە دابەزێنێ ئەو هەموو توندوتیژی ئەمە ئەکوژێ ئەوە ئەکوژێ ئەمانە مناڵ فێری ئەوە ئەکات مناڵ وەستانی نیە مناڵ دائیمەن حەزی لە تەحەدایە بردنەوە و دۆڕانن لای دۆڕانن لەو مەفهومی نییە لای ئەو زۆر قورسە لای ئەو ئیلا بێ بیباتەوە کە نایباتەوانێ زۆر نائومێد دەبێت لە شەخسێتی خۆی وازانێ کەسێکە یعنی هیچ کەسێتێکی وای نییە کە براوە بێ لە ژیانە لەبەرەوە زۆر تەحەداکە زۆر شتەکات هەموو توندوتیژی لێ بڵاوە بێتەوانێ لەبەرەوە قۆناغەکانی پەروەردەی مناڵ هەر قۆناغە و بە شێوەیەک یەکەم جار لە با بڵێن لە پێنج ساڵ تا حەوت ئەبێ وەکو عەبدی بی لە حەوتەوانێ بۆ 14 ئەبێ ڕێنمایی کەری بیت. لە چواردەوە بۆ 21 بۆ 18 بڵێ لە سەرو 18 شەوانێ ئەبێ ببی بە هاوڕێ ئەو کاتە کەواتە هەر قۆناغە و جۆرە پەروەردەیەکی ئەوێت بەڵام لە هەموو کاتەکانە ئەبێ هەموو دایک و باوکۆمی خێزانێک زۆر دوور بێ لە توندوتیژی بەرامبەر مناڵ چونکە خۆی کۆمەڵگا ئێستا توندوتیژی تیا هەیە لەبەرئەوە بێ خێزانەکان زۆر زۆر بیپارێزن خێزانەکان مناڵ لە کۆڵ خۆیان نەکەنەوانێ. دایک و باوکێک مۆبایل و ئینتەرنێت و ئەوەی بەدەستەوە ئایپادێکی ژایەتە دەست مناڵەکەی یعنی پرسیاری زۆر وریایانە ئەکات مناڵەکە بەڵام ئەو یەکسەر ئەوەی بۆیەنێ بۆی بۆ چونکە خۆشی علاقەی لەگەڵ مناڵەکە کەم بۆتەوانێ مناڵ لە قاتی سەرەوەیە بە جەڕەسی مۆبایلێک بانگەکاتە خوارەوە دانیشتنێک نەماوە لەسەر ئایپادەکەی ئەڵێ من نانە خۆم نانی بۆ باتە ئەوێ کۆبوونەوەی سەر مێزەکە و گردبوونەوەی نان خواردنەکە کە گەورەترین پەیوەندی کۆمەڵایەتی دروستەکە کاتی نان خواردن ئەوانە هیچی هەمووی غایبە ئێستا لە کۆمەڵگای ئێمە کەمە زۆر زەنگێکی خەتەرناکە بۆ خێزانەکان خێزان بە هیچ شێوەیە لێی بپرسە ئەڵێ ژوورێکی زۆر جوانم بۆ کردووە بۆ مناڵەکەم بڕواو بێ هیچی لەسەر زەوقی مناڵەکە نەبووە دایکەکە چێ من چوومەتە شوێنان سەیرەکەم هەمووی ئالەتی مۆسیقایە پەردەکەی دیوارەکەی شوێنەکەی لەزگەکان ئێ زۆر باشە مناڵە حەزی لە مۆسیقا نەوەڵا من ئەمەم لا جوان بوو کەواتە ویستی مناڵەکە لەسەر تەنانەت ژوورەکەیش خۆشی نییە ژوورەکەی بۆ کردوێتەوە ڕەنگە بە ساڵ نەچێتە ژوورەکەی بزانێت چییە گوزەرێ لەو ژوورەیە لەوانەیە لە تەمەنێکە زۆر شتی خەتەرناک هەبێ و مناڵە بەکاری بێنێ چەکمەچەکانی بگەڕێ گیرفانەکانی بگەڕێ. چێکێکی ناو بەرنامەکانی ئەو ئەلکترۆنانی کە بۆ دانا بزانە چی بەکارێنێ و غەڵەترین شت کە تەلەفزیۆن دایانرێ لە ژووری مناڵە ئایپادی بۆ دانی ئینتەرنێتی بۆ دانی بەڵام قەت نزیک نیت لە مناڵەکەەوە بزانێ چ کێشەیەکی هەیە ئەمڕۆ چی گوزەراوە لە خوێندنگەکەی تەنانەت لە حەزانەکەشی لە باخچەی ساوانەکەشی ئەمانە زۆر زەنگی خەتەرناکە. دایک و باوک نییە دابنیشێ لەگەڵ مناڵە ئەڵێ ئەمنەم یاری بۆ کڕی تاقەتی نیە مناڵەکە و ئەیشێنێ بە هەموو زانستێکی دەروونناسی کۆمەڵناسی هی مناڵ پەروەردەی مناڵ ئەبێ بە لایەنی کەمە هەموو دایک و باوکێک بە تایبەت دایک زیاتر لەگەڵیاتی یەک سەعاتی ڕێک کاتژمێرێک تەرخان کا بۆ یاری لەگەڵ مناڵەکە بکات یاریکردن لەگەڵ مناڵە ئەچێتە مستەوای ئەوە ئەمرکردن و توندوتیژی نامێنێ هەستەکە مناڵەکە نزیکە لە باوکەکەوانێ مناڵ یاری کردن زۆر زۆر زەرورە بۆ مناڵ لەبەرئەوەی مناڵ لە کاتی یاری کردنە هیچ ڕقیبێکی لەسەر نیە خۆی ئەبینێتەوە ئامر و مەئمور هەر خۆیەتی و گەشە زهنی و فکرەکانی ئەبێت لەبەرئەوە گرنگی بەین بە یاری کردن هی فکر و دەست و جوڵە نەک ئەم شاشانەی کە بە بێ ڕاحە ئەیخەینە بەردەمیانەوە. خۆی کە ئێمە کە باسی مناڵ ئەکەین ئەبێ پێشوەخت ئێمە بزانین ئایا مناڵ چی ئەگرێتەوە. مناڵ ئێمە ئەتوانین دوو پێناسەی جیاوازی بۆ بکەین، هەم لە ڕوانگەی دەروونی کۆمەڵایەتیەوە پێناسەیەکی بۆ بکەین، هەم لە ڕوانگەی قانوونیەکەیەوە پێناسەی بۆ بکەین. ئەگەر وەکو قانوونی سەیری کەین مناڵ تا تەمەنی 18 ساڵ وەکو مناڵ سەیر ئەکرێت لە ڕوانگەی قانوونیەکەوە، بەڵام ئێمە وەکو بواری دەروونناسی و کۆمەڵناسی نەخێر ئێمە لای ئێمە جیاوازە. ئێمە پێش 18 ساڵ ئێمە تەقسیمی ئەکەین بۆ دوو بەشی تر، بەشێکیان لە سەرەتای لەدایکبوونیەوە تا ئەگاتە تەمەنی 12 ساڵ ئەمە پێی ئەڵێین مناڵ، دواتر لە تەمەنی 12 ساڵیەوە تێکەڵی دنیایەکی ترێ بێ پێی وترێ دنیای هەرزەکاری. کە لە ڕووی قانونیەوە دنیا هەرزەکارێکەش هەر بە دنیای مناڵی حساب ئەکرێ بەڵام ئێمە کە باسی ئەکەین ئێمە بێگومان ئێمە باسی ئەوە ئەکەین مناڵ باسی ئەوە ئەکەین کە لە سەرەتای لەدایکبوونیەوە تا تەمەنی 12 ساڵی ئەمە بە مناڵ حساب ئەکەین بۆیە گەر ئێمە باسی ئەمەکەین ئەمە پێویستمان بۆ هەیە ئەگەر بمانێ پەروەردەیەکی گونجاوی ئەم منداڵە بکەین ئەگەر پێویستمان بۆ هەیە باڵانسێک لە نێوان پەروەردەی خێزانەکان لەگەڵ پەروەردەی دەرەوەی خێزانەکان دروست کەین چونکە گەر ئەم باڵانسە دروست نەبێت لە نێوان خێزان و دەرەوەی خێزانە یاخود ئەم پەروەردەیە تەکمیلە نەبێت لە نێوان خێزان و دەرەوەی خێزانە چی دروست دەبێت؟ سەر لە تێکچوونی مناڵ دروست دەبێت واتە لە پەروەردەیە چی دروست دەبێت؟ فەراغێک دروست دەبێت بۆشاییەک لە پەروەردەکەیا دروست دەبێت ئەم بۆشاییە ئەم منداڵە خۆی توانای پڕکردنەوەی نییە. ئەم منداڵە خۆی توانای پڕکردنەوەی نییە و منداڵیش ئێمە ئازانین تا تەمەنی 12 ساڵی توانای ئەوەی نییە شتە باش و خراپەکان لە یەکتر جیاکاتەوە پێویستی بە کەسێک هەیە پێویستی بە ڕێنماییکارێک هەیە پێویستی بە کەسێکی دەرەوە هەیە کە بتوانێت ئەم شتەی بۆ لە یەکتر جیاکاتەوە بۆیە ئێمە زۆر گرنگە لە نێوان موئەسەسەی خێزانی وەکو موئەسەسەیەکی کۆمەڵایەتی لە ناو موئەسەسە فەرمیەکانیشا کە باخچەی ساوایان و قوتابخانەیە و یاخود ئەو ژینگەی دەریشەوە ئەگرێتەوە پێویستە تەکمیلەی پەروەردە بکرێت واتە پێویستە ئەو پەروەردەی کە لە قوتابخانەیە ئەگەر بە شێوازێک بێت پێویستە لە ماڵیشەوە هەمان پەروەردە بکرێتەوە. ناکرێت پەروەردەیەکی دژیەک بن، ناکرێت پەروەردەیەکی جیا بن. یاخود ئەگەر پەروەردەیە لە خێزانەکانمان هەیە، ئێمە پێویستە موئەسەسە فەرمیەکانمان وەکو پەروەردە خێزانیەکان بگونجێنین، وەکو ناو کۆمەڵگاکەی خۆمان بگونجێنین. یانی بەداخەوە لە ئێستایا ئەم بۆشاییە لە بواری پەروەردەیا ئەبیندرێ لەسەر مناڵ. باوک و دایک بە شێوەیەک مناڵەکە پەروەردە ئەکا، ئەچێتە قوتابخانە، تێکەڵی کەلتوورێکی تر و پەروەردەیەکی تر و شێوازێکی تر لە پەروەردەکردن ئەبێ. ئەم منداڵە سەری لێ تێک ئەچێ، نازانێ کامیان هەڵبژێرێ. دێشتەوە ماڵەوە دیسان بە هەمان شێوە فەزایەکی تری کۆمەڵایەتی کراوەش هەیە تەئسیر ئەکاتەوە لەسەر پەروەردەی ئێمە. یانی تۆ سەیرێکی لە ئێستایا پەروەردە تەنها پەیوەست نییە بە باوک و دایکەوە. ئێستا وای لێ هاتووە ئەسڵەن باوک و دایکەکان بەشێکی کەمی پەروەردەی مناڵەکانیان ئەگرنە ئەستۆ. بۆچی؟ چونکە زۆر جار باوک و دایکەکانمان هەیە لەناو خێزانەکانیانا ئەوەنەی پەیوەستن بە کارە فەرمیەکانی خۆیانەوە، بۆ نمونە دایکەکەی مۆزەفە باوکەکەی مۆزەفە هەردووکیان ئەچنە دەرەوە بە هەمان شێوە، ئەمە کێ بەخێوی ئەکا؟ کۆمەڵگا بەخێوی ئەکا، ئەینێرێتە بۆ نمونە دایەنگەیەک، لە دایەنگەوە ئەم دەزگا فەرمیەکانی حکومەت بەخێویان ئەکا. ئەگەر ئەم دەزگا فەرمیانی حکومەت نەتوانێ یەکانگیر بێ لەگەڵ کەلتورە کۆمەڵایەتیە جوانەکەی کۆمەڵگایە، یەکانگیر بێ لەگەڵ ئەو پەروەردە کۆمەڵایەتیە کوردەواری خۆمان هەیە، ئەم نالێکچوونە دروست ئەبێ، ئەم بۆشاییە پەروەردەیە دروست دەبێت کە ئێستا دەیگەین. بۆچی ئێستا مناڵمان هەیە زۆربەی مناڵەکانمان لە تەمەنێکی دیاریکراو گرفتی دەروونی کۆمەڵایەتی ئەبنەوە ئەم مناڵانە؟ بۆچی ئێستا زۆربەی گرفتە دەروونی کۆمەڵایەتەکان لە مناڵە زیای کردووە؟ بۆچی ئێستا ڕێژەی لادانکاری لە هەرزەکار و لە گەنجەکانمانە زۆرە؟ هەمووی ئەگەڕێتەوە بۆ شێوازی پەروەردەکردنی کە ئێمە لە دوای ساڵی 92 بە تایبەتی نەمانتوانی ئەو شێوازە پەروەردەیە گونجاوە دروست بکەین و بتوانین باڵانسێک دروست بکەین لە نێوان ئەو پەروەردەی کە لە دەرەوەی خێزانەکان هەیە و لەگەڵ ناو خێزانەکانە. کۆڵان ئەتوانم بڵێم زۆر شت دەبەخشێ بە مناڵ و. پێویستە کە هەموو مناڵێک هەموو مناڵێک کە لە تەمەنی ئەگاتە ئاستی ئەوەی بتوانێت بەپێی خۆی بڕوا و وردبینیەک بە چواردەورەکەی خۆی بکا لە کۆمەڵ لە کۆمەڵە شتی بچووک تێبگا کە ئەویش لە تەمەنی چوار ساڵیایە بەرەو ژوورە پێویستە کە مناڵ بخرێتە ناو کۆڵانەوە لە پێناو ئەوەی لەگەڵ کۆمەڵگە تێکەڵ بێ کۆمەڵگەی مناڵ بریتیە لە مناڵ ئێرە مەبەستمان لەوەیە لە مناڵ مناڵ ئەچێتە دەرەوە مناڵە بینێت هاوئاستی خۆیەتی لە خۆی گەورەترە کۆمەڵێک بابەتی ژینگەییە بینێ کە ئەو زەوییە، خۆڵە، خاکە، ئەمانە هەمووی تەئسیراتەکە لەسەر گەشەی مناڵەکە، لەسەر توانای تێگەیشتنی مناڵەکە، مناڵەکە سەیارە ئەبینێ، مناڵەکە گەورە ئەبینێ، مامەڵەی خەڵک ئەبینێ لەگەڵ یەکترا، دوو کەس لەوێوە ئەڕوا سەلام لە یەکتر ئەکەن، تەنانەت گەورەکان بەویایە ئەڕۆن جاری وایە گەورەکە سەلام لە بچووکەکە ئەکا، یا بچووکەکە پۆلیسێک ئەبینێ، ئەوەی کە ئێمە زۆر جار لە کۆمەڵگا پێی ئەترسێین، پۆلیسەکە هات و ئەو ئەوە نازانم ئەوە چی هات بۆت بوو خوا ئەوە مشک. ئەم شتانە هەموو بینێ لە کۆڵانە، بۆیە کۆڵان ئەمانە هەموو بە مناڵەکە بەخشێ کە لەو ترس و ناڕەحەتیەی کە مناڵ بۆی دروست دەکرێت لە ناو خێزانە ڕزگاریە بێ. بەشێکی تریشی ئەوەیە کە مناڵەکە شتە بەخشێ بۆ ئەوانی تر. یعنی ئێمە زۆر جارە ببین لەوەش بکەین ئەو مناڵە ئێمە مادەم مناڵێکی باشە توانێ ئەخلاقێکی جوانی هەیە باشت بە مناڵی تر ببەخشێ و لەش لەوێ فێرە بێ چۆن ڕێز لە ژینگە بگرێ ڕێز لە مناڵی تر بگرێ ڕێز لە گەورەتر لە خۆی بگرێ چۆن مامەڵە بکات لەگەڵ خەڵکی ترە چۆن مامەڵە بکات لەگەڵ ڕێگاوبانەکەیە بەڵام بە سادەیی. بەڵێ ئەمە وەکو بە گشتی بەڵام پێویستمان بەوە هەیە دایک و باوکەکە چاودێری مناڵەکەیان بکەن چاودێریکردن مانای ئەوە نیە بیبەستێتەوە چاودێری واتای ئەوە سەیری مناڵەکەی بزانی چی ئەکا ئەگەر زانیت لە بابەتێکە لە لایەنێکە غەڵەتێکی هەیە کەم و کوڕێکی هەیە کێشەیەکی هەیە چارەسەری کەی بەدەمیەوە بچی کاتێک کە مناڵەکە لە دەرەوەیە بە سەعات و بە کات و بە پێویستی بچێتە دەرەوە نەک سەعات یەکی نێوەڕۆ بە هاوین بینێریتە دەرەوە کە ئەمانە هەمووی لە کۆمەڵگەی ئێمە هەیە یعنی بە نێو یەکی نێوەڕۆ سەعات یەک ئەچێتە دەرەوە مناڵەکە بەڵێ بۆی تۆزێ بیزەبت وایە یعنی بۆی ئیسراحەت کا و دایک باوکە بخەوێ ئێ ئەم مناڵە یەکی نێوەڕۆ چێ ئەبینێ لە دەرەوە هەتاوەکە لێی ئەدا ئەیسووتێنێ ئەبێ بچێتە شوێنێکی ترەوە ئەبێ شتێک بۆ خۆی پیا کە نەوایە کە تیایا بژی مناڵیش لەم شتانە تێناگات شتی باش و خراپ لێک جیا ناکاتەوە بۆیە خراپ بەکارهێنانی مناڵ ڕووەدا لێرە یەکێک لە گرفتە گەورەکانی کۆڵان ئەگەر بەبێ چاودێری بێ بریتیە لە خراپ بەکارهێنان ئەوەی پێڵێن child abuse لە هەموو لایەنەکانی دەروونی، جەستەیی، سێکسیەوە کە زۆر جار ئەمە گرفتی گەورەی بۆ ئەو خێزانانە دروست کردووە کە مناڵەکانیان فڕێداوەتە کۆڵانەوە فڕێدان مناڵە مناڵ خێتە فڕێدە وەکو فڕێدانێک وایە مناڵەکە لە کۆڵی ببێتەوە بۆیە بێ کاتی دیاری کرێت چ مناڵ چ کاتێک دەچێتە دەرەوە و کەی دێتەوە بۆ ماڵەوە و تەنانەت دەبێت چاودێری ئەوەش بکرێت لە چ مناڵێک یاریەکە لە چ شوێنێکیشا یاریەکە چونکە مناڵێک کە توانای پێگەیشتنی بچووک بێت نەتوانێت بچێتە کۆمەڵە شوێن لەوانەیە نەتوانێت یاری بکە لە کۆمەڵە یاری تێناگا ناکرێت تۆ مناڵێک بنێریتە یاریگایەکە و شوێنێکەوە کە ئی دە ساڵە پێویستە کە بچێتە لەبەرەوە ئێستاش خۆشبەختانە کۆمەڵە شت لێرە دروست بووە کۆمەڵێک باخ و باخات دروست بووە لەناو گەڕەکەکانی سلێمانی لە هەموو پارێزگاکانی کوردستانە ئەمەش خاڵێکی ئیجابیە کە دایک و باوکە خۆشیان لەگەڵیانە بچن مناڵەکان بنێرن بۆ شوێنەکە و خۆشیان بچن لەبەرەوە کۆڵان جاری وا هەیە مەرج هەر ئەوە نییە کۆڵان ئەوەیە کە تۆ بردت بۆ یاریکردنیش لە شوێنێکی کراوەیەک لە یەکێک لە لەو شوێنانەی کە یاری تیا ئەکرێت کە یاری مەسەلەن شاری یارین لەو شوێنی شاری یارینەشە مناڵەکەت ئەوەش ئەو کۆڵانێکی ترە بەڕەڵای کە مناڵەکە لەوێ بە چاودێری کە با بەخۆی یاری بکە با بەخۆی بلیت ببڕێ با بەخۆی بچێ بە دوای یاریەکانە ئەمە گرنگە ئەمە ئەمە ئەمەش بەشێکە لەوەی کە تۆ مناڵەکەت چۆن توانی گەشەی پێبەی. تەبعەن وەکو باسم کرد لە پێشتر کۆڵان زۆر شت لە مناڵ ئەسەنێتەوە. مەسەلەن و هەندێ شتی کەمیش بە مناڵ ئەبەخشێ. ئێمە ئەتوانین هەر یەکێک لەم چەمکانەی یا لەو شتانەی کە هەیە ئێمە ئەتوانین چۆن لە زەرەرەکانی خۆمان بپارێزین و چۆن ئەتوانین سوود لەو ئیسفادانە وەرگین کە هەیەی. بە نسبەت کۆڵانەوە تەبعەن کۆمەڵە شتی زۆر لە مناڵە سەنێتەوە یەکێک لەوانە مەسەلەن خوێندنەوە لە مناڵە سێنێتەوە مەسەلەن مناڵ پێویستی بۆیە بخوێنێتەوە لە ماڵەوە هەرچەند چیرۆکی زۆر سادەش بێت یان ئەگەر دایک و باوکەکەش بۆی بخوێنەوە یان ئەگەر خۆی بیخوێنێتەوە ئەمانە لە مناڵەکە سێنێتەوە کە ئەمە جۆرێکە لە گەشەکردنی عەقڵی لە لای مناڵەکە مەسەلەن کۆڵان با بڵێین دیوە عیلمیەکە لە مناڵە سەنێتەوە بۆ نمونە مناڵ لە جیاتیەوەی لە ماڵەوە فێر بێت لە قۆناغێکی بچووکیایە بۆ نمونە خۆی فێری جەدۆلی زەڕ بکات ڕۆژانە ئەگەر نیو سەعاتیش بێ یا سەعاتێکیش بێ خۆی فێری یان فێر بکرێت لەلایەن دایک و باوک و کەسەکانیەوە لە ماڵەوە فێری خوێندنەوە بکرێت ئایا خوێندنەوەی کوردی بێت ئایا ئینگلیزی بێت مەبەستم لە خوێندنەوەی وشەکانە نەک هی کتێب وەک لە پێشترا باسم کرد یان خوێندنەوەی عەرەبی بێت هەر یەکێک لەمانە بێت کە فێری خوێندنەوەی وشەکان بێت ئەمە لە مناڵ ئەسێنێتەوە مەسەلەن ئەو ئارامی و خۆشەویستی کە لە ناو خێزانە هەیە کۆڵان ئەمەش لە مناڵ ئەسەنێتەوە بۆ لەبەرەوەی ئەو کاتە مناڵ پێی وایە جێگە ڕئیسەکەی ئەم کۆڵانە نەک. با بڵێین ناو ماڵە کە ئەبێ مناڵ لە ناو ماڵە هەست بە ئارامی و بە خۆشی و بە خۆشگوزارانی بکا نەک لە کۆڵانە چونکە هەر کاتێک لە ناو کۆڵانە هەستی بەمانە کرد کەواتە کۆڵانەکە بە چۆنەڵێ ڕێنوێنی خۆی و ڕێنیشاندەری خۆی زانیە وەک لە ماڵەوە. خاڵێکی تر لە ناو کۆڵانە زۆر جار لە مناڵانی ترەوە فێری کۆمەڵێ شتی خراپە بێت کە ئەمانە کاریگەری زۆر خراپیانە بێت لەسەر کەسایەتی و لەسەر پێکهاتەی مناڵەکە. لە یەکێکی تر لە خاڵەکان ئەوەیە زۆر جار مناڵەکانی دەرۆی ناو کۆڵانەکە ئەبن بە نمونەی باڵای ئەو مناڵە کە ئەچێتە ناو کۆڵان بۆ نمونە ئەوان هەر شتێکی پێڵێن ئەو قسەی ئەوان بە نەزەریاتی بار وەرەگرێ زۆر جار ئەو مناڵانە لە ناو کۆمەڵە خێزانەوە هاتوون باسی شتی زۆر خورافیات ئەکەن لەو قۆناغە بچووکەیە باسی خۆشەویستیەکەن باسی شووکردن و ژنهێنانەکەن جۆرە یاریەکەن کە لە ناو یاریەکەیە ئەمان یەکێکیان ئەبێتە بووک و یەکیان ئەبێتە زاوا جۆرێ یاریەکەن کە لە ناو ئەم یاریانەیە خۆشەویستی و شتی تری تیایە کە هەموو ئەمانە کاریگەریان لەسەر مناڵەکە ئەبێ بەرەو لاڕێبردنی مناڵەکە کە ئەمە کاریگەری زۆر خراپێ بێ زۆر جاری تر هەیە ئەم مناڵانە لە دەرەوە کاریگەریەکی وا لەسەر ئەم مناڵە دروستەکەن کە چۆنەڵی قسەکانی ئەوان بکاتەوە لە شوێنەکانی ترا مەسەەن کۆمەڵێک قسەی ناشرین هەیە جنێو هەیە قسەی نەشیاو هەیە کە ئەم مناڵانە فێری ئەم مناڵەیەکەن ئەم لە شوێنی ترێڵێتەوە بەڵام ئەی چییە بەخشێت کۆڵان بە مناڵ طبعا ئەتوانین بڵێن شتێکی زۆر بچووک ئەبەخشێ بە مناڵ ئەتوانین سوودی لێ بینین ئەویش ئەوەیە کە لە پێشترا باسم کرد کۆڵان شوێنێکە کە هەموو پێکاتە جیاوازەکانی تیا کۆبێتەوە هەموو نفسێتە جیاوازەکانی تیا کۆبێتەوە هەموو لایەنە کۆمەڵاتیە جیاوازەکانی تیا کۆبێتەوە بۆیە کاتێک مناڵ ئەچێتە ناو ئەو کۆڵانەوە ئەتوانێت لەمانەوە هەموو جۆرە کەسایەتە جیاوازەکان و هەموو جۆرە با بڵێین لایەنە کۆمەڵایەتە جیاوازەکان بناسێ یا بزانێت چۆنن بۆ ئەوەی لە دوای یا کاتێک گەورە ئەبێت کاتێ ڕووبەڕووی شتێکی وابێتەوە تووشی سەدمە نەبێ بۆی یعنی شتێکی زۆر غەریب نەبێ بۆی بەڵام ئەمە ئەکرێ بە چاودێری دایک یان باوک یان کەسانی گەورە بێ کە ئەمە بکە یعنی ئەم چوونە دەرەوەی بکە یان ئەکرێت ئەم تەعویزە بە تەریقێکی تر بدرێتەوە کە ژینگەیەکی وا بۆ ئەم مناڵانە دروست بکرێت کە ئەم مناڵانە بۆ نمونە چەند مناڵێکن بەیەکەوە بۆ نمونە بیان بی بۆ پارکێک بیان بی بۆ شوێنێکی یاریکردن بەیەکەوە خەریکی یاریکردنەکە بن مەشغوڵی یاریکردنەکە بن و هەم عیلاقاتی ئیجتماعیە باشەکە بێ هەم سوودە باشەکە بێ لە جیاتی ئەوەی کە کۆمەڵێ شتی خراپ بکەن لە ناو کۆڵانەکەیان. کۆڵان وەک ئاماژەم پێدا ئەگەر کۆڵان بە مەعنای سەرپەرشتی کردن و دەستنیشان کردن بێ بزانین کێ لەگەڵیەتی کەواتە هەڵسەنگاندنێک بێ بۆ ئەو کەسانەی لە دەور و پشتیانایە لەو دراوسان و لەو کەسان لەگەڵ مناڵەکە باشترین ژینگەیە بۆ فێربوونی مناڵ لە ڕووی کۆمەڵایەتی، لە ڕووی دەروونی، لە ڕووی تەنانەت ئابووری، لە ڕووی یاریکردن، لە هەموو توانا جەستەیەکانیشەوانێ. لەوانەیە لە ڕووی کارکردنەوە کارێکی بە مەجموعیەکەن. جاران ماڵە باجێنیان ئەکرد لەگەڵ مناڵە، ئەوە هەمووی توانا کۆمەڵایەتیەکان فێرە بێ. بە گروپ یاری تۆپتۆپێن ئەکەن، ئەمە هەمووی توانای کۆمەڵایەتی و وابەستەیی بە یەکەوە فێرە بن، هەموو شتێکی لێوە فێرە بێ، بەڵام ئەگەر هاتوو ئێمە یانی چەند گردبوونەوەی مناڵ ئەبینم زۆر جار بە شەوز بەڵام یانی ئێمە ئەبێ بزانین لە هەشت بڵێ نۆ لە نۆ زیاتر نابێ مناڵ بەخەبەر بێ ئێمە بینین تا دوانزەی شەو لە مەرحەلەی هەرزەکاری ئەمە جگەرەیان پێ ئەمە کۆبوونەتەوە پێنج شەشێک سەیری شاشەیەک ئەکەن بێشک بە دڵنیایەوە من لێرە ئێڵێم ئیلا شتێکی تایە کە بەرەو لادانی کۆمەڵایەتی ئەبات و بەرەو لادانی ڕەوشتی ئەبێ بزانین لەگەڵ کیایە و کەی ئەیبەیتە دەرەوانی لە ناو ماڵیشا ئەبێ ئێمە ئاگادار بین لەگەڵ شاشەکەی خۆشا کە بەدەستیەتی بزانین چی سەیرەکا و چی بەکارێنێ. سوودی زۆر زۆرە کۆڵان بۆ مناڵ بەڵام بزانین لەگەڵ کیایە چونکە ئێستا وەکو جاران نیە کۆمەڵگا زۆر گەورەتر بووە و مناڵ چاوکراوترە زۆر شت ئەبینێت زۆر شت ئەبیستێت تەنانەت ئێمە هەر نەیەنە سەر ڕەوشتەکان توندوتیژیەکان یانی ئێمە هەر لە کەناڵەکان و لە میدیاکان و چەند توندوتیژی پەخشەکرێت کە مناڵەکە ئاگای لێ شەر نییە هەر کۆڵان میدیاکانمان ئێمە یانی بەداخەوانە کەناڵ هەیە مەسەلە ئەینوسێ ئەمە چۆنەڵێ حەزەرێک دانێ ئەمە سەر و 18 ئەبێ سەیری کات یا لە سەر و سیانزەوە بۆی هەیە سەیری بەڵام ئەگەر ئێمە سەیرکەین زۆر یانی بۆ نمونە بەرنامەیەک پیشانێ بەرنامەکە با بڵێن لەسەر دزی کردنە لەسەر تاوانێکە ئەنجامەیرێ پێش وی بەرنامەکەش پەخش بکرێ یەک دانە هەفتە ئەمە هەر ڕیکلامی بۆ ئەکات هەموو ڕیکلامێک سەرنجی ڕاکێشێ. مناڵیش زۆر زۆر سادەیە یانی ئەو بەو تەفسیر و تەرجەمەیە سەیری ئەوە ناکە کە ئێمە تەفسیری ئەکەین و قبوڵی ئەکەین. ئەوانەش توندوتیژی تیایە، کارتۆنەکان ئەفلام کارتۆنەکانی ئیستا سەیرەکەی توندوتیژی تیایە وە یاخود ئەگەر لەبارەی سۆزداریشەوە بێ یانی سەیرەکەی ئەو ئەو دۆبلاجانەی کراوە لە دەستەواژەکانەوە کە ئەوترێت لە پەیوەندیەکانەوە سەیرەکەی هەمووی سۆزداریە ئێشتا زۆر زۆر بچووکن بۆ ئەو شتانە یعنی هین نین ڕێنماییکەر نییە کە پەروەردەیی بێت زۆربەی مەسەلا کارتۆنمانێ کایۆمان هەیە زۆر پەروەردەییە غەڵەتێک پیشانێ دوای ئەزانرێ چۆن چارەسەرەکرێ بەڵام ئێمە کۆنتڕۆڵەکەی لەدەست خێزانە زیاترە بێ زۆر ئاگاداری مناڵ بن چونکە کۆمەڵگا زۆر زۆر بەرەو ئەوە ئەڕوات توندوتیژی تیا بەرجەستە بێ ئەگەر بەم شێوەیە بێت ئەم هێرشی ئەلکترۆنیە زۆر زۆر ترس زەنگێکی ترسناکە لەبەرەوە بێ زۆر زۆر وریابین لە پەروەردەی مناڵە چۆن پەروەردە بێ خوێندنگاکان ئەمە دایمە نەبێ هەموو کات سەرپەرشتی بکرێن. منداڵ کە ئێمە باسی ئەکەین تا تەمەنی دوانزە ساڵ ئێمە پێی ئەڵێین منداڵ و لە دوای ئەوەشەوە تا ئەگاتە تەمەنی هەرزەکاریش تەواو ئەکات تا ئەگاتە تەمەنی 18 ساڵ پێویستە لەژێر چاودێریا بێت واتە بە هیچ شێوەیەک ناکرێت لەژێر چاودێری داببڕێت ئەم منداڵە چونکە هەچ کاتێ لەژێر چاودێری دابڕا ئەم منداڵە بە بیرکردنەوەی خۆی، بە شێوازی خۆی ڕەفتار ڕەفتاری کۆمەڵایەتی ئەنوێنێ و خۆشی وەکو وتمان توانای پێگەیشتنی مێشکی، توانای پێگەیشتنی ڕەفتارە کۆمەڵایەتی و دەروونیەکانی ئەوە نیە کە بتوانێت لەگەڵ ئەم کۆمەڵگایە خۆی بگونجێنێ. ئێمە زۆر جار خێزانەکان ناتوانن لەگەڵ ئەم شێوازی پەروەردەکردن و ئەم فەزایەی کە ئێستا هەیە، ئەم فەزا کراوەی کە ئێستا هەیە خۆیان بگونجێنن، جا چ جا ئەوەی مناڵێک کە بکەوێتە ناو ئەم لێشاوەوە. بۆیە پێویستی بەوە هەیە هەم. لە فەزا لۆکاڵەکەیا پێویستی بە چاودێرییەکی ورد هەیە، ئەم منداڵە ئێمە وەکو وتمان کۆڵان مەبەست ئەوە نیە دایک و باوکەکە منداڵەکە بکاتە کۆڵان و ئیتر وازی لێ بێنێ بڵێ با بچێتە بەر دەرگای ئیتر ئەمە کۆڵانە، خۆشمان ئەزانین ئێمە کەشی کەشی گەڕەکەکانی ئێمە کەشێکی کۆمەڵایەتی نیە بەڕاستی کەشێک نیە کە گونجاو بێ بۆ ئەوەی کە تۆ مناڵ بخەیتە کۆڵان داینێ چونکە ئێمە ئەزانین زۆر بە کەمی ئێمە لە کۆڵانەکانا ئەبینین ڕێژەی سەوزایی و باخچە و یاریگا و ئەم جۆرە شتانی تیا نیە ئەبینی کۆڵانەکانمان مەوقعێکی جوگرافی زۆر دیاری کراوە بەڵام ئەگەر ئەو پێناسەی کە لە ئەوڵەوە کردمان بۆ کۆڵان دروست بێ بۆ ئەوە ئەگەر ئەوە بێ کە منداڵ بەریتە باخچەیەکیش هەر وەکو کۆڵان وایە قەیچێکە با دایک و باوکەکە منداڵ ئەباتە باخچەیەک تێکەڵاوبوونی منداڵ بۆ خۆی کۆمەڵێک گرفتی دەروونی کۆمەڵایەتی لە منداڵەکە دووری ئەخاتەوە چونکە ئەو منداڵانەی کە زۆر تێکەڵاوبوونی کۆمەڵایەتیان هەیە ئەبینی دواتر بە ئاسانی ئەتوانن پەیوەندیە کۆمەڵایەتەکانی خۆیان فەراهەم کەن ناو کۆمەڵگا. دوو، ئەتوانن کارلێکی کۆمەڵایەتی فەراهەم کەن. ئێمە چونکە دوو شت هەیە، کارلێکی کۆمەڵایەتی و پەیوەندی کۆمەڵایەتیمان هەیە ئێمە. ئەم دوو شتە ئەگەر لای مرۆڤ، لە لای مرۆڤی کورد ئێمە بتوانین چەسپی بکەین، بتوانین گەشەی پێ بدەین، بتوانین لە تەمەنی منداڵییا ئەم شتە دروست کەین لە لای مرۆڤی کورد، دواتر ئێمە کۆمەڵێک گرفتمان لە داهاتووە بۆ حل ئەبێ. لە داهاتووە مەبەستمان لە چەندە؟ پانزە ساڵی تر، 20 ساڵی تر، چونکە ئەم مناڵانە دواتر هەر بنەوە بە نەوەی ئایندەی گەلەکەمان. بۆیە ئێمە ئەگەر منداڵ ئەم تێکەڵاوبوونەی هەبێت، هەم لە ڕووی زمانەوە زمانێکی پاراوی هەبێت، چونکە ئەوەنەی ئەو منداڵە شت لە منداڵەکەی هاوڕێی خۆیەوە وەرەگرێت، شت لە مناڵ ئەوەنە لە دایک و باوکەکەی و لە کەسانی گەورە وەری ناگرێت کەسێک دانیشە ڕێنمایی ئەکات و دانیشە لەسەر کورسێک ڕێنمایی ئەکات، چونکە ئێمە پێویستمان بە فەزایەکی کراوە هەیە بۆی ئەو منداڵە تیایە کۆی تەنشیئەی کۆمەڵایەتی و دەروونیەکانی خۆی ببینێ. ئێستا کاتێک کە منداڵێکمان هەیە تووشی ئەوە ئەبێ کە تەمەنی سێ ساڵە، تەمەنی چوار ساڵە، بۆ نمونە قسە باش نازانێ. یەکەم شت کە دکتۆرە نەفسیەکە پێی ئەڵێ چییە؟ ئەڵێ بڕۆ تێکەڵاوی منداڵی تری کە. بۆچی ئەڵێ تێکەڵاوی منداڵی تری؟ چونکە ئەتوانێ ئەم کارلێکە، ئەم پەیوەندیە دروست کا. ئەتوانێ ئەو زمانە بە یەکترەوە contact کەن بە یەکترەوە، ئاڵوگۆڕی مەعلومات کەن بە یەکترەوە. ئەها کەواتە تەئسیری منداڵی تر لەسەر منداڵ زۆر گەورەیە. تەبعەن ئەمە لەگەڵیا گەورە ئەبێ، لە تەمەنی هەرزەکاریشا بە هەمان شێوەیە. ئێمە بۆ بە دایک و باوکەکان ئەڵێین با چی بێ؟ ئێوە هاوڕێ بن لەگەڵ لەگەڵ تەمەنی هەرزەکارەکانە. بۆچی؟ چونکە ئەمەنەی لە هاوڕێیەوە شت وەرەگرێ، ئەوەنەی ڕێنمایەکان لە هاوڕێکەی خۆیەوە وەرەگرێ لە دایک و باوکەکەیەوە وەرناگرێ. کەواتە ئێمە پێویستمان بۆیە لە هەموو تەمەنێکا پێویستە بەو زمانە قسە لەگەڵ منداڵا بکرێ. بەو زمانە نەک ئێمە خۆمان بە گەورەتر لە منداڵەکە بزانین و هەمیشە تۆ بزانە کە بە شێوەیەکی گەورە تۆ تەعامولی لەگەڵ منداڵەکەتا کرد، بە شێوەیەکی گەورە تۆ ڕێنمایی کرد، ئامۆژگاری کرد، تەئکید لێی وەرناگرێ. بۆیە ئێمە پێویستمان بەوەیە منداڵ تێکەڵاوی ژینگەی دەرەوەی خێزانەکان بێت. ژینگەی دەرەوەی خێزانەکان بە مانای ئەو ژینگە فراوانەی کە هەیە، ئەتوانێ پارکەکان بێ، ئەتوانێ تێکەڵاو بوون بێ، ئەتوانێ ڕەوزەکانەوە پڕکەنەوە، ئەتوانن باخچەی ساوایەکان، ئەتوانن قوتابخانەکانەوە پڕکەنەوە، بە هەموومان ئەتوانین ئەو ژینگەیە دروست بکەین. یاخود من نموونەیەکی تر بۆ بێنمە، کاتێک ئێمە منداڵێک لە قوتابخانە دێ بۆ لامان وەکو کەیسێک بۆ نمونە شەرمنە، یەکەم شت چی لێ ئەکەین؟ ئەم منداڵە گروپی بۆ دروست ئەکەین، گروپێکی هاوڕێی بۆ دروست ئەکەین، بۆی چی بکا؟ بۆ ئەوەی ئەو شەرمنی چی بێ لە کۆڵ بێتەوە. ئەم گروپی هاوڕێیتی کە بۆ دروست ئەکەین لە مەکتەبەکەیا، ئەم گروپە یەکەم جار contact لەگەڵ ئەو کۆمەڵە کەسەیە ئەکا کە شەرمیان لێ ناکا، کە شەرمیان لێ ناکا. دواتر ئێمە چی دێین ئەم گروپە فراوان ئەکەین. یەکێک لەوانەی شەرمیان لێ ناکا لای ئەبەین، دواتر یەکێکی تر لەوانەی کە ئەزانین کە نامۆیە پێی کە لەوە پێش نەیتوانیوە یاری لەگەڵا کە ئیزافەی ئەکەین بۆ گروپەکە وای لێ ئەکەین لە فەترەی مانگێکا ئێمە چی لێ ئەکەین گروپێکی بۆ دروست ئەکەین ئەو گروپە هەمووی نامۆ بووە لەگەڵەوە بەڵام ئێستا سەیرەکەی پەیوەندی کۆمەڵایەتیان لەگەڵا دروست ئەکا ئەم منداڵە وای لێ ئەکەین وردە وردە چی لێ ئەکەین شەرمنەکەی لە کۆڵ ئەکەینەوە واتە ئێمە پەیوەندی دروستی نێوان منداڵ و منداڵ ها کۆمەڵێک گرفتی دەروونی کۆمەڵایەتیمان بۆ حلەکە کەوەی کە باسم لە دکتۆر نەفسەکە خۆشمان کە شەرمنی ئیشی لەسەر ئەکەین.